ڕۆژی شەمە ڕێکەوتی چواریەکی 2014 دووهەمین فستیواڵی لاوانی کورد کاتژمێر 11ی سەر لە بەیانی دەستی بە کارەکانی کرد و لەودا کۆمەڵێک چالاکی هەمە جۆر بەڕێوە چوون و چەند ڕۆژێکیش بەردەوام دەبێت. بۆ زانیاری زیاتر لەو بارەوە ئێستا ڕۆژنامەنووس ڕەحیمی ڕەشیدی لە سەر هێڵی تەلەفۆنە. کاک ڕەحیم، سڵاو لێبێ و ئەو کاتت باش. ئەو کاتتان باش. ماندوونە بن کاک جەماڵی بەڕێز، ساڵی نوێتان پیرۆز لە ڕێگای ئێوە لە هەموو تێکۆشەرانی کوردیش پیرۆز بێت. بژیت. دیارە لە دەستپێکدا پێم خۆشە ئەوە ڕاست بکەمەوە کە ئەو ڕۆژ دووهەمین ڕۆژی فستیواڵە، چونکە فستیواڵەکە ڕۆژی سێی مانگ، ڕۆژی هەینی دەستی پێکرد بە سروودی نەتەوەیەتی عێراقی. لەو ڕۆژی یەکەمدا باسێک لەسەر سینەمای کورد و مێژووی سینەمای کورد و گرنگی سینەما لە دنیای ئەوڕۆدا پێشکەش کرا، هەروەها شێعر و فەندی پێشینیان و وتەی زانایانی کورد، کورد و کوردستان بە زمانی ئینگلیسی پێشکەش کران. سێ کورتە فیلم نیشاندران و چەند پارچە شێعر و مۆسیقا خوێندرانەوە و پێشکەش کران. هەروەها کێبەرکێکی زانیاری لەسەر کورد و کوردستان لە دوو بەرگەی جیاوازدا بەڕێوە چوو لە ڕۆژی دووهەمی فستیواڵەکەدا. واتە ڕۆژی شەمە سەرەتا باسێک لەسەر خوێندن و گرنگی خوێندن بۆ زانست و پێشکەوتن لە کۆمەلگادا باسی لێکرا. بەڵام گرنگترین باسی ڕۆژی دووهەم لە ڕاستیدا پانێلێک بوو کە لەسەر پرسی کورد بە پشتی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و بە تایبەتی کە ئێستا مەسەلەی کورد لە ڕۆژاوای کوردستان زۆر گرینگە باسی لێکرا. تێکرای بەشداران و ئەوانەی لە پانێلەکەدا بەشدار بوون بە گرینگیەوە باسیان لە ڕێککەوتنی کوردەکان لە هەولێر کرد، پشتیوانیان لێکرد و یەکدەنگیش ئەو داخوازیان هێنا بۆ ڕێبەرەس بوو کەریم کە پێویستە لە هەلومەرزی ئێستادا کورد یەکدەنگ لە کۆنفرانسی ژنێفی دوودا بەشدار بێ و پێداکری لەسەر ویست و داخوازە دیموکراتیکەکانی خۆی و مافەنەتەوایەتیەکانی بکە. هەروەها کۆبوونەوەیەک سەبارەت بە ڕێکخراوە مەدەنی و ئینجیۆکان لە ئەمریکا بەڕێوە چوو. ئەو کۆبوونەوەیە بۆ باس لەسەر ئاڵوگۆڕکردنی ئەزموونی ڕێکخراوە دیموکراتیکەکان لە ئەمریکا بوو کە باسێکی گرنگ بوو. پاشان کۆمەڵێک چالاکی دیکەش لە ڕۆژی دووهەمی کاری فستیواڵەکەدا بەڕێوە چوون. دەتوانم پێتان بڵێم وەکو فرۆشتنی تابلۆی هونەرمەندان و نیگار کێشانی کورد و چەند بڕگە بە کێبەرچێی هەڵپەڕچێ و شای و گۆڤەندی کوردیش لە چوارچێوەی فستیواڵەکەدا بەڕێوە چوون کە ئەوە بەشێک لە کار و چالاکیەکانی ڕۆژی دووهەم بوون. دیارە باسێکی لەسەر ئەوەی کە کوردەکان چۆن شکانن لە تاراوگە لە دیاسپۆرا پێکەوە هاوکاری بکەن و بە تایبەتی لە ئەمریکا پێکەوە چێ بکۆشن، پێکەوە هاوکاری بکەن بۆ ئەوەی یارمەتی مادی لە هەلومەرجی ئێستادا بۆ ئاوارەکانی ڕۆژاوای کوردستان کۆ بکەنەوە. بەڵێ، زۆر سپاس بۆ بەڕێزتان بەڕێز ڕەحیمی ڕەشیدی لە ئەمریکا. وە کاتێکی شاد تەبێ و هەر سەرکەوتوو بی. سپاسان دەکەم و هەر بژین.